محەمەد و زانا دوو یاریزانی یاری بۆکسێنن، هەردووکیان یاری بۆ هەڵبژاردەی بۆکسێنی عێراق دەکەن و لە کێشی خۆیاندا چەندین نازناویان بەدەستهێناوە. محەمەد لە کێشی 81 کیلۆگرام و زاناش لە کێشی 71 کیلۆگرام لە یاری بۆکسێندا ڕکابەری ڕکابەرەکانیان دەکەن. سێ جار لەسەر ئاستی هەرێمی کوردستان توانیومە پلەی یەکەم بەدەست بێنم و یەک جاریش لەسەر ئاستی عێراق لەسەر ئاستی هەموو یانەکانی عێراق پلەی دووەم بەدەستهێناوە و 2021 بووم بە پاڵەوانی عێراق پلەی یەکەم بەدەستهێنا لە سوپەری عێراقا و لە کێشی 71 و ئەم ساڵیش 2022 پلەی یەکەم بەدەستهێناوە لە سوپەری عێراقا و سپاس بەخوا دوو ساڵە یاریزانی هەڵبژاردەی عێراقم. ئەم دوو یاریزانە دانیشتووی دەڤەری گەرمیانن، ڕۆژانە بەشێک لە کاتەکانیان بە مەشق و ڕاهێنان دەبەنە سەر، بەڵام گەشبینن بە داهاتوویان. ساڵی 2017 لە بتوڵە شەباب توانیم پلەی یەکەم بەدەست بێنم لە کێشی 86 کیلۆگرام، یەک جاریش توانیمە لە نازناوی لەقەبی کوردستان یەکەم بێنم لە کێشی 81 کیلۆگرام، توانیم لە بتوڵەی دەوڵەتە عەرەبیەکان ئەندیەی دەوڵەتە عەرەبیەکان پلەی یەکەم بەدەست بێنم، توانیمە ئەم ساڵیش 2022 لە بتوڵەی سۆپەری عێراق بچمانە یانەی هەڵبژاردەی عێراقەوە. زۆر سوپاسی هەموو کەسێکم بۆ پشتگیریەکانیان. هەرچەندە یاریزانی بۆکسێنی عێراقن، بەڵام پیشەکەیان نەبووەتە سەرچاوەی داهات بۆیان، زانا لە ناوچەی پیشەسازی کەلار کار دەکات. محەمەدیش لە نێو بازاڕی هەمان شار دوکاندارە. من سەرەڕای ئەوەی کە یاریزانی پیشەگەری هەڵبژاردەی عێراقم و خوێندکارم، لێرە خەریکی کاسبین و ڕۆژانە شەش سەعات بە بەردەوامی کارەکەین لێرە و کە ئەگاتەوە ئێواران دوایەوە بەرەو تەمرین و دوای ماندووبوونێکی زۆر دووبارە ڕۆژەکەمان هەروا تەواوە بێ. وەڵای سەربارەوەی پاڵاوتیمان بردەوە چونە لە منتەخەبی عێراقشەوە چەندین نازناویشمان بۆ کوردستان بەدەستهێنا بەڵام لە ڕووی ئابووریەوە هیچ ئیسفادەیەکی بۆمان نییە هەر مەجبورین بێین ئیش کەین من سەعات حەوتی بەیانی و ڕۆژانەیەم بۆ دوکانە تا سەعات سێ ئێوارە هەر لێرە ئیشەکەم دوایش ئەڕۆمەوە ئیسراحەتێکم دوو سەعات ئەخایەنێ دوایەوە ڕۆم بۆ دەستەکەم بە تەمرین لە نزیکی نوێژی مەغریبەوە بانگی مەغریبەوە تەمرینەکەم تا سەعات هەشت و نیوی شەو بەڵام هیچ ئیسفادەیەکی بۆمان نییە لە ڕووی داراییەوە. ئەم یاریزانانە سەرباری پێشکەوتوویی ئاستیان، بەڵام لەوە نیگەرانن دۆخی دارایی ڕێگەیان پێنادات خۆیان بۆ پیشەکەیان تەرخان بکەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.